بنەکەی پەرلەمانی کوردستان ئەمڕۆ سێتەوەرەیە دابەشی سێتەوەرکراوە. تەوەرە یەکەم خوێندنەوەی سێم واتە دەنگدان بە پرۆژە یاسای هەمواری یاسای خاوەن ئەو بڵێن زەویانەی کە زێدەڕەویان لەسەر کراوە. ئەمانە هەشت مادەی لێ هەموار دەکرێتەوە کە ساڵی 2019 پەسەند کرا لە ساڵ 2020 کە بخرێتە بواری جێبەجێکردنەوە بۆ هی کەرەنتینە و قەدەغ چۆ ڤایرۆسەوە نەتوانرا ئەو یاسایە کاری پێ بکریان بخرێتە بواری جێبەجێکردنەوە. ئێستا هەموار دەکرێتەوە لەبارەی تەوەری دووەمی چوار پەرلەمانتار ئەمڕۆ بیرۆکەیان هەیە لەبارەی کۆمەڵێک بابەت تەوەرەی سێمیش خوێندنەوەی دووەم بۆ سێ پرۆژە و پێشنیازی یاسا. پرۆژەیەکیان کە لە حکومەتەوە لەبارەی ماف و ئیمتیازاتی خاوەن پێداویستە تایبەتەکان بۆ پەرلەمان هاتووە. ئەمە کۆمەڵێک ئیمتیازاتی نوێی تێدایە بۆ خاوەن پێداویستە تایبەتەکان. لە ئێستا گفتوگۆ زیاتر لەسەر ئەم پرۆژە یاسایە دەکەین لەگەڵ ئەندامێکی لیژنەی کاروباری کۆمەڵایەتی پەرلەمانی کوردستان. کاگمە بەم کاتت باش یەکێک لەو پرۆژە یاسانەی کە ئەمڕۆ خوێندنەوەی دووەمی بۆ دەکرێت ئەگە فریاب بکەون، ئەویش ئەوەیە کەوا هەمواری یاسای خاوەن پێداویستە تایبەتەکانە. ئەمە چەند مادەی لە هەموار دەکرێتەوە؟ ئەو ئیمتیازاتە نوێیانە چین لەو پرۆژەیە؟ بەلێ سپێدا باش ئەبروکە دێ خوێندنەوە دوێ دەکرن بۆ هەموارە یاسایە ژمارە 22 ساڵ 2011 زیدتر سالا که هل جنوما و کارو بارین کمالاتی و داکو گی کرن ما فهم روف کال سروی ها که تیتن آماده کاریت باش مکری ندیل نینه ری تموان ری خراب تایبن من بوار پاراستن ما فهم خودم پید وی تایبت و کم اندام آوه دیل نینه ری توان پخوشی ری خراب تایبت وی مجالی در سر آست دولی دیل مکار کری زیدتر سالا که شول سروی ها که تین ابرو کد خاندانا دوی اگر پیرا گشتین چونکو برنامه ابروی رینشنا پرلمانی برنامه اگه چروب پر رنگ ئەفریقا دانشتنا پرلمانی نگهیتن همی و برگیت برنامه کاری تمام بکیتن بز و دروژا دا دی خاندان دوی بوهی تکرن و پیش نیاز یاسا و پروژه یاسا اگل حکمت جیهاتی دل دانشتنا پرلمانی ایخ ندن دان که کیش پروژه یاسا هم پیش نیازا ببیتا بنمای دانستاندون و مناقشه کو پرلمان تارید برس سرن رو تبینید خو دیار بکن گرنگترین او خالد کو او بابتت کو هاتی نراز وکرن دوی همواره دا و دانانا بنجهه که و حواندنه بوان خودان پید وی تایبتو کم اندامت کو به سرپرش دنیان اپ مخابنی و پرنجه جدی بیجیم به کس و کارن حکومت ملزمه بنجهه که و حواندنه و جن تایبت با خالکادی یا گرنگ دوی همواره دا دانانا صندوقه که صندوقه بو هاریکاری و پشتوانی کرنا خودان پید وی تایبتو و کم اندامانه خالکادی ترید وی پروژه ده هاتیه به هستیرن او جی پیدا کردن و جور روشنبیریه که دناف کمالگه دا پریکا دانانا پروگرام تایبت یه خاندنه که بشه تایبت هبیتن به هستیرن خدام پیدوی تایبت و کم اندام هوا خدام پروژه این بچوک و مازن هر ما کردستانه ملزم کرینه که رجا پنج ساده درفت بده تا خدام پیدوی تایبت و کم اندام الگوری شیان و لزانین و امکانیات توان یه جسدی بغنکاری و ملزمن اویه که جیب کن بابت اکی ویتری گل اکی گرنگ ورده های رنگ خودم پید وی تایبت و کم اندام چاوره ویه که بن اوجی آوا کرنا یکی ایت نشته جبونه نف یکی ایت نشته جبونه دیف خواستاوان به های اکی کمترش بازاره بو بیت ادابین کرن و او یکا نشته جبونه جی یا گنجای بیتن گل روشا خودم پید وی تایبت و کم اندامان شتێدا بوو مۆڵەتی شۆفێری بدرێتە خاوەن پێداویست تایبەت ئەمەتان لابرد بۆچون نیجیاوازە بوو لە پەرلەمان گەلێک مناقشەمە سەروی بۆبەتی کردن بڕاستیژی هەندەی جۆرە ڕەنگێت و ئەگەر ڤی مافی بدەیت هەندەی بۆبەتی دیتر چونکی جیهانە خودم پێدڤیە تایبەت و کەمەندە جیهانەکە بەرفرە هە یعنی کەسەی مەسەلەن نابینایە مەسەلەن هەندێک حاڵەت هەیە بچێکی زەحمەتە دزانی وران هێشتا چونکو خواندن ها دویده دانو ساندل سر بهتا کرن دیرنین اوه بهتا پسند کرن و دنگ سر بهتا دان چونکو خواندن ها دویده سر اونجو تبینید خلکی برای پرلمانتا را بگیرین و بو خواندن ها دویده اگر دنگ اینا پسند بیدن خوشتر خواست بطور بله گل باخوا زنیار کم اول برای او پروژه اسایی که لیلی حکومت و پرلمانات و پیش نیاز کیشه امر دخیت دنگدان و یکنی گلایده زور باشه هاو کرم هاشم صادق لا پرلمانی کردستان اول گلم بوی